لە دوای ئەوەی ئیدارەی دۆنالد ترامپ پاسەوانەکانی خۆی بۆ تیرۆکردنی ژەنەرال قاسم سولەیمانی و ئەبوو مەهدی موهندیس ڕاگەیاند. زۆرینەی کۆماریەکان پشتیوانیان لێکرد، بەڵام لە دوای پێشکەشکردنی زانیاریەکانی CIA و پێنتاگۆن بە ئەندامانی کۆنگرێس، دیموکراتەکان گومانی خۆیان لە زانیاریەکان هەیە. بە تایبەتی بڕوایان وایە زانیاریەکان یەکلاییکەرەوە نین لەوەدا کە سولەیمانی لەو کاتەدا مەترسی ڕاستەوخۆ بووبێت بۆ سەر بەرژەوەندیەکانی ئەمریکا. لینزی گراهامی سیناتۆری کۆماری هاوڕێی ترامپ پشتیوانی خۆی بۆ سەرۆک ڕاگەیاند و کارەکەی بە ئازایەتی لە قەڵەمدا و هەڕەشەی هێرشی زیاتریشی کرد. بە تایبەتی ماوەیە کە ناوبراو داوای هێرشکردنە سەر دامەزراوەی نەوتی ئێران دەکات. جگەلەوەش هەر یەکە لە مارکۆ ڕۆبیۆ و تۆم کۆتۆن لە پەسنی تیرۆرەکەدا ستایشی ترامپیان کرد. بەڵام دیموکراتەکان و نایارەکانی سەرۆک بە تایبەتی ڕکابەری ناوبراو جۆ بایدن کردەکەی ئیدانە کرد و ئەوەی بە تەرەقفڕێدانە ناو بەرمیلی باروت ناوبرد، چونکە ئاڵۆزترکردنی دۆخەکەیە لە ناوچەکەدا کە بۆ خۆی ئاڵۆز و قەیراناویە. سەرۆکی لیژنەی کاروباری دەرەوەی کۆنگرێس ئەلیوت ئەنجیلیش نیگەرانی خۆی ئاشکرا کرد لەوەی کە ترامپ بەبێ گەڕانەوە بۆ کۆنگرێس بڕیارێکی مەترسیداری لەو شێوەی داوە. ئەوەش بێڕێزیە بە پێگە و دەسەڵاتی یاسایی کۆنگرێس. بێرنی ساندرزی پاڵێوراوی سەرەتایی دیموکراتەکان بۆ سەرۆکایەتی وتی ئاڵۆزترکردنی ترسناکی دۆخەکە لەلایەن سەرۆکەوە زیاتر نزیکمان دەکاتەوە لە جەنگێکی وێرانگەر لە خۆرهەڵاتی ناوەڕاستدا. ناوبراو لەبارەی بەڵێنی ترامپەوە بە دەنگدەران ڕایگەیاند، ترامپ بەڵێنی کۆتایی هێنان بە جەنگە بێکۆتاییەکانی پێداین، بەڵام ئەم کردەی خستی نیە سەر ڕێگەی جەنگێکی تر. لەبەرامبەردا بە ئامادەبوونی ڕێبەری کۆماری ئیسلامی ئێران، ئەنجومەنی ئاسایشی نەتەوەی ئەو وڵاتە لە کۆبوونەوەیەکی دوورودرێژدا بڕیاریدا کە بە توندی وەڵامی ویلایەتە یەکگرتوەکان لە کات و شوێنی گونجاودا بداتەوە. فەرماندەی نوێی سوپای قودسیش ژەنەرال ئیسماعیل قائانی بە لایەنگرانی ڕاگەیاند کەمێک ئارام بگرن، خۆرهەڵاتی ناوەڕاست دەبێتە شوێنی کەوتنی تەرمی ئەمریکیەکان. هەرچەندە بەرپرسانی ئەمریکا هەڕەشەی ئەوە دەکەن کە بنەماکانی یاریەکە لەگەڵ ئێراندا گۆڕاوە و هەر هێرشێک باڵەکانی ئەو وڵاتە لە ناوچەکەدا بیکەنە سەر بەرژەوەندیەکانی ئەمریکا و هاوپەیمانەکانی، ئەوان بە کردەی ئێرانی هەژماری دەکەن. بەڵام چاودێران بڕوایان وایە هەر لە جەنگی ڤێتنامەوە تا ئەفغانستان و عێراق، هێز ئەمریکیەکان لە جەنگی درێژخایەن و پارتیزانی بەرامبەرەکانیاندا سەرکەوتوو نەبوون. بە تایبەتی لایەنگرانی ئێران لە ناوچەکەدا بە ئەندازەیەک زۆر و بڵاون لە هەر جەنگێکی گشتگیردا دەتوانن زیانی گەورە بە بەرژەوەندیەکانی ئەمریکا بگێنن. بە تایبەتی بانکی ئامانجەکانی ئەمریکا لە خۆرهەڵاتی ناوەڕاستدا لە بازنەی هەژمونی چەک و توانای ئێران و هاوپەیمانەکانیدان.